الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. لە خزمەت کتێبی نایابی مداواة النفوس وتهذیب الأخلاق زانای پایەبەرز ابن حزم ژیان بەسەر ئەبەین. سەرە بابەتێکمان بۆ باس ئەکات و مەوضوعێکی گرنگ بۆ ئێمە بەیان ئەکات لە کۆتایی فەسڵی فی تطلع النفس کە دەرسی پێشوو باسمان کردو ئەفەرمێ شکر المحسن فرض واجب. ئەگەر ئینسان ئیحسانی لەگەڵا کردی، هەر مرۆڤێک چاکەیەکی لەگەڵا کردی، شکر کردن و سوپاس کردنی فەرز و واجبە لەسەرت. ئەبێ زۆر بە باشی سوپاسی ئەو کەسە بکەی کەوا چاکەیەکی لەگەڵا کردووی، ئیحسانێکی لەگەڵا کردووی. ئەفەرمێ، شکر المحسن فرض واجب وانما ذلک بالمقارضة له بمثل ما احسن فاکثر. چۆن مامەڵەی لەگەڵ ئەو کەسە ئەکەی یەی چەنێ چاکەی لەگەڵا کردووی، ئەوەندە چاکەی لەگەڵا ئەکەیت و زیاتر. لە دوای ئەمەشەوە هێشتا نا. ثم التهمم بأموره. کێشەکانی و گرفتەکانی ئەو ئەکەیتە هەم و غەمی خۆت. والتأتي بحسن الدفاع عنه. و محاولە ئەکەی دیفاعێکی زۆر سەرسەختانەی لێ بکەی. ئینجا ثم الوفاء ثم بالوفاء له حيا وميتا. ئەفەرمێ ئەبێ وەفا و بەرامبەر بەو چاکە هەبێ بە ئەو کاتەی کەوا زیندووە ئەو کاتەی کە مردوو. جا ئەم بابەتە بابەتێکی زۆر گرنگ. هەر کەسێک چاکەیەکی لەگەڵا کردی لە ژیانا یان ئەوەتا بەقەدەر خۆی یا زیاتر لەوەی کە پێی داوی تۆ محاوەلەی لەگەڵا ئەکەیتەوە چاکەی ئەدەیتەوە دوعای خێری زۆر. پێغەمبەر گیان صلی الله علیه وسلم ئەفەرمێ من صنع لكم معروفا فكافئوه. هەر کەسێ مەعروفێکی لەگەڵا چاکەیەک فكافئوه بە هاوتای ئەوە مکافەئەی کەنەوە. ئەگەر نەشتان توانی دوعای خێری زۆر ئەبێ ئەوەندە دوعای بۆ بکەی کە ئەنا مکافەئەی کەسەکەت کردوێتەوە و حەقی کەسەکەت داوەتەوە. ئەفەرمێ نەک هەر خۆی کەسەکە ئەگەر خۆشی مرد ولمن يتصل به من من ساقة لە خزم و کەسەکانی دەوروبەرەکانی نزیکەکانی ئەوانە هەر هەمویان کە پەیوەندیان بەوە هەیە ئەبێت لەبەر ئەو چاکەی ئەو احترامی ئەوانیش بگری. الإنسان عبد الإحسان. ئەفەرمێ و هەروەها من ساقة وأهل كذلك خێزانی مناڵی خزمی کەسی حەچی هەیە هەمووی احترامەگری لەبەر خاتی ئەو کەسە ئەهلی وەفا بێ بەو شێوازە بن. ثم بالتمادي على وده ونصيحته. ئینجا چەنێ ئەو کەسە لە ژیانایە تۆ خۆشتەوێ باشە نصح هەیە دڵسۆزی بۆی و نشر محاسنه بالصدق بە ڕاستگۆیانە مەحاسینە جوانیەکەیتی لەناو خەڵکا بڵاوی ئەکەیتەوە ئەم کەسە کەسێکی چاکە و طی مساویه ئەگەر هەڵە و کەم و کوڕێکی هەبوو بیشارەرەوە ونیکە مەیهێڵە ما دمت حیا هەتا تۆ بەر حەیاتی ئەبەو شێوازە مامەڵەی لەگەڵا ئەکەی لە دوای خۆشت و توریث ذلک عقبک. لە دوای ئەوەی کە خۆشت وەفاتەکەی مناڵەکانت ئەولادەکانت ئەبێ ئەو ئیحسانیان لەبیر نەچێ. ئەم خاڵە زۆر گرنگە بۆ ئێمە بەتایبەتی بۆ ئەهلی مەلا و ئەوانە ئەبێ زۆر ئاگایان لەمە بێ ئەهلی وەفا بن زۆر. تەبعەن لەم زەمەنە وەفا عەجیب بەری کردووە و نەماوە و پێشتریش شێخ بە تەفسیل باسێکی وەفای کردووە ئیبن حەزم ڕەحمەتی خوای لێ بێ. بە بیرمە جارێک حاجی ئەحمەدی غەفور هەبوو، پیاوێکی زۆر خوا پێدا و پیاوێکی زۆر ئەهلی قورئان بوو. ئەوی زۆر خزمەتی خەڵکم کردبوو، ئەوی تر مانوو بووم، ئەوەنە خزمەتی خەڵک کردبوو، خەڵکە هەر خراپیان ئەوت. ئەوی جاری وا هەبوو یەک گای گەورەم سەر بڕی و ئەو خەڵکە خواردوێتی و دوای هەر خراپیان ئەوت. ئەوی لێم ما چووم بۆ بەغا بۆ لای خزمەتی مامۆستا عەبدولکەریم مودەڕیس. ئەی ویستم شەکوای حاڵی خۆیم بۆ بکەم و بڵێم وەڵاهی ئیتر یەک شت سەر نابڕم، حەقم نییە بەسەر ئەو خەڵکەوە. ئەی هەر چووم کەمێک دانیشتم، ئەی مامۆستا پێی وتم، وتی ئەی حاجی ئەحمەد زەمەنی وەفا گوزەشت، زەمەنی وەفا ڕۆشت. ئینسان ئەگەر ئیشی کرد بۆ خوا ئەو خوا پاداشتی یاتەوە، بەخوا ئیشی کرد بۆ خەڵک مانوو ئەبێ و وازیش لە ئیشەکەی ئێنە هیچی پێ ناکرێ. ئەی گەڕامەوە یەک قسەم نەکرد، ئەی هاتمەوە دەستم کردەوە بە ئیشەکەی خۆم. ئەی فعلا بەڵام زانیم زەمەنی وەفا گوزەشت. ئەی جاری وا هەبووە لەسەر سفرە و خوانم لەوە ئەچێت سەدان مەلا دانیشتبن. ئەی ئەمە ساش کە پیر بووم لە جێیا کەوتم تەنها دوو مەلا سەردانم ئەکەن کەسی تر سەردانم ناکە. پیاوێکی زۆر ساڵح بەڵام تر لەوە خیرەوە لە ڕووی مادەوە کەوتبوو فەقیر بوو. جا ئەهلی دین ئەهلی وەفان ئەبێ زۆر بە وەفا بن حەیەن و مەیتە خۆت زیندووی یا مردووی یان ئەو زیندووە یا مردووە تۆ هەر ئەبێ ئەهلی وەفا بی. بۆ یەکێک لە شتە زۆر گرنگەکان لە ئەهلی دینە ئەوەیە یەکێک لە بڕە زۆر گەورەکان چاوە گەورەکان چییە؟ ئەوەیە ڕەفیقەکانی باوکی ئەوانەی بەسەن پیاوەتێکیان بەسەر باوکی لە یادیان ناکە فەرامۆشیان ناکە چۆن بەشێکە لە دینی تۆ بەشێکە لە گەورەی و ئینسانیەتی تۆ ئێمە زۆر مهمە لە حیاتی خۆمانە ئەمەمان جێبەجێ کردبێ چونکە ئەمە فەرزە لەسەرمان ئەبێ ئیلا ئەم حاڵە بەسەر ئێمانە تێپەڕی بێ کە بتوانین ئەهلی ودی تۆ خۆشەویستانی تۆ لە دوای مردنی تۆ ئەبێ وەفایان هەبێ بۆت ئێمە ئەمڕۆ لە ڕۆژگارێکان کابرا دوو دەقە دوای ئەوەی کە ئەمرێ کەس ئاگای لێ نامێ وەفای چی و شتی چی بەینەما ئەمە بەشێکە لە ئوسولی ئینسانیەتی بەرز کە ئەبێ ئەهلی وەفا بین لەگەڵ یەکترا. وە زۆریش ئەبێ ئەهلی وەفا بین. جا یەکێک لەو بابەتانەی کە زۆر کەم لەسەر مینبەرەکان باسەکرێ بابەتی وەفایە. ئەزانم بۆچی کەم باسەکرێ؟ با پرسیارێکتان لێ بۆ کەم باسەکرێ؟ نا ماویشە مامۆستایانی ئاینی کە ئەگەڕن بە دوایە بۆی بیدۆزنەوە بە دوای وەفایە ئەگەڕن باسی وەفا بە عەهدەکە ڕبتی بەم بابەتەوە نییە. باشە ئەبێ باسی مکافەئەکەی باشە ئینجا ئەکاتە وەفای ئێمە ئەو وەفایی کە ئێمە لە کەلیمە بەکاریێنین لە با بڵێن لە کوردی خۆمانە وەفای عەربی نییە ئەو بۆیە زۆر کات ئەگەڕێن وەفاکە نادۆزن چۆ وەفا بە عهد و ئەوانە بۆ ئەهێنێ هیچ ڕەبتی بە مەوزوعەکەوە نییە ئەم بابەتە باسی مکافەئەیە وتارێکم هەیە نازانم لە ساڵێکە لە یوتوبەکەی خۆمە دانراوە بە درێژی باسی ئەوەم کردووە کە ئینسان چۆن موکافەئەی بەرامبەرەکان کە کاتێک کە پیاوەتیەکان لەگەڵ چۆن مامەڵەیان لەگەڵ ئەک چۆن ذکریان ئەەکەی مەسەلەن لەناو خەڵکا باسیان ئەەکەی چۆن دوعای خێریان بۆ چی هەمووی ئەوە واریدە لە شەریعەتی ئێمە بەشێکە لە شەریعەتی ئێمە بەڵام خاڵێ زۆر گرنگە لەگەڵ هەموو ئەمانە تۆ نابێ هاوکاری ئەو کەسەکەی کە چاکەی لەگەڵا کرد لەسەر گوناه وەڵام مادەم چاکەی لەگەڵا کردوم لەسەر گوناه بەردەوام بی من ئەوە زۆر مهمە حتا پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم ئەگەر کافرێ بێ دینێ چاکەیەکی لەگەڵا کردبێت لە یادی نەکردووە نا ئەوە تا مەسەن لە تائیف ئەگەڕێتەوە ناتوانێت بێتە ناو مەدینە باشە ئەوە یەکێک لە مشرکین داڵدەی ئەدا لە غەزوەی بەدرا فەرمێ چیە فەرمێ ئەگەر ئەو کەسە بمایە مەسەرەن تەڵەبی بکردای ئەم ئەسیرانە هەموو بۆ بەرەدا لە پێناوی ئەو مەوقفەیە کە زۆر مهم مەسە ئەبو تالیب ئەوەی کردووە مەسەلەن دیفاعی لە پێغەمبەر کردووە صلی الله علیه و آله وسلم بە بەرەکەتی پێغەمبەرەوە صلی الله علیه وسلم بۆ مکافەئەی ئەو نزمترین پلەی ئاگر کە ئەچێژرێ هی کێیە هی ئەبو تالیب واضحە یعنی تۆ ئەم مکافەئەیە یعنی کە زۆر گەورەیە لە شەریعەتە تەنانەت بە بەرامبەر کافرێکە ئەمەت هەیە کە گەر چاکەی لەگەڵاکی بەڵام ئەمە ناکاتە ئەوەی کە تۆ ئەگەر کەسەکە خراپەی کرد تۆ ئیتر فەرمان بە چاکە و ڕێگری لە خراپە نەکەیت و حەقە نەوێ بەسەر بڵێ وەڵا ئەهلی فەزڵە بەسەرمەوە نە بەشێک لە لە فەضلی تۆ مکافەئەی تۆ ئەوەیە کە ناسح بی لەگەڵیا ڕاستگۆ بی لەگەڵیا ئەگەر خراپەی کرد دەستی بگری بۆیە ڕەحمەتی خوا لە ابن حزم بێ ئەفەرموێ وليس من الشكر عونه على الآثام وا نەزانی شوکری کردووە ئەگەر هاوکاری بی لەسەر گوناهەکان، وترک وترک نصیحته فیما یوتغ دینه ودنیاه ئەو شتەی کە دین و دنیای تیا ئەبا نەچی ئیتر تۆ دڵسۆزی بۆ نەکەیت و نەسیحەت و ئامۆژگاری نەکەیت و نا محاولەکە دەستی ڕاگرە بل ما من عاون من احسن الیه علی باطل فقد غشه. ئەم قسە زۆر گەورەیە هەر کەسێک هاوکاری کەسێ بکە کە ئەو پیاوەتی لەگەڵ تۆیا کردووە تۆش هاوکاری ئەکەی لەسەر باتیلەکەی ئەوە غەشی لێ کردووە خیانەتی لێ کردووە وکفر احسانه شوکری ئیحسانەکەت نەکردووە عەکسەکەیت کردووە ظوڵمت کردووە و جاحد بووی بەرامبەر بەو نیعمەتەی کە ئەو لەگەڵیا کردووی وەی ئەو کەسەی کە باشت لەگەڵا ئەکا تۆ باشەی لەگەڵا ئەکەیتەوە بەڵام لەگەڵ ئەو باشەی کە لەگەڵیا ئەکەیتەوە ئاگات لێبێ لە گوناهێکا بوو لە تاوانێکا هەبوو ئەبێ ڕایگری مەجالی نەدەی کە ئەو گوناه و تاوانە بکا. ئەلێرە هەڵوێستەیەکمان پێ ئەکا ئیبن حەزم ئەمان با بۆ شوێنێ تر. ئەفەرمێ باشە من باسی ئینسانمان نەکرد ئەگەر ئینسانێک مرۆڤێک یەک چاکە لەگەڵ تۆیەکە یەک چاکە لە هەموو عمریە یەک دانە تۆ نابێت لە بیر بچێتەوە تۆ ئەبێ شکری ئەو نعمەتە بکەی تۆ ئەبێ سوپاس گوزار بی ئەبێ جوانیەکانی دەرخێ ئەبێ عیبەکانی دابشاری ئەبێ لە مەجالیس و کۆڕەکانە جەنگی لەسەرکەی باش ئیحسانی لەگەڵا کرد ئەبێ ئیحسانی لەگەڵا بکەیتەوە زیاتری لەگەڵا بکەیتەوە ئەفەرمێت دەی وەرە ئەمە لەگەڵ ئینسانەکانە ئاوایە ئەی لەگەڵ خوایە ئەبێت چۆن بۆیە لێرەوە قەبزەیەک ئەدا بۆ باس باسێکی ڕۆحی زۆر گەورە ئەفەرمێ فإن إحسان الله تعالى وإنعامه على كل أحد أعظم وأقدم وأهنأ من نعمة كل منعم دونه. ئەی هاوار ئەو ئیحسان و فەزڵەی خوا بەسەر تۆیا دای باراندووە و نیعمەتانە لە هەرچی نیعمەتی ترە ها هەر یەکێک لە ئێمە باشە ئەعظەمترین ئەقدەمترین ئەهنەترین هەنا کە بە ڕەخا و بە خۆشگوزەری و ئایندە باشی و باوان هەمووی ئەوترێ ئەفەرمی نیعمەتەکانی ئەو ئاوایە هیچ منعمێ ئەوەی لەگەڵا نەکردووی فهو تعالی الذی شق لنا الابصار الناظرە ئەزانن خودا جل جلاله یانی چۆن؟ با نمونەکە وردتر کەمەوە بەیانی یەکێک لە ئێمە سە من چاوم کز بووە سەم دێڕانە نابین سەن کە وردە دە عمری ڕۆی تر وردە دە نعمەتەکانی لێ وەرەگیرێت لە خێرا بەکارێنەوە یا لە شەڕا زەمەنەکەی تەواو تەسەور کەن ئەگەر ئێستا تەبیبێک بێت و تۆ چاوەکانت نەبینێ و بڵێ کاکە من قەترەیەکم هەیە کەمە چاوم چاوت چاکە بیت ئیتر تۆ هەر باسی ئەکەی لە مەجالیسا دانیشی کاکە دکتۆرێ هاتووە لە ئێران چوومە خزمەتی ئاوای فەرموو ئاوای کرد قسەکانی وەکو دەق وەرەگری باشە بۆ چاوێکە کز بووە دەرمانێکی تێکردو چاک بووت شتێکی دۆزیوەتەوە چاوەکە باش بووەتەوە ئەی چۆن شکری ئەو خوایە ئەەکەی کە باشە شق الابصار بنظرتي بنظری یعنی تۆ ئەگەر ئەو شەقی چاوەکانی نەکردێت تۆ ئەو چاو لە کوێ ئەبینێ گەر قووەتی ئیلاهی نەبێ ئەو ڕەحمەی ئەو نەبێ و هەروەها وفتق فينا الآذان السامعة کۆمەڵێ گوێ چاڵێکی بۆ کردی لێرە ئەم هەموو سەوتە ئەبیسی ئەنواع و ئەشکال سەوت بەرزە نزمە خۆشە ناخۆشە یعنی بڕواکەن ئینسان کە چاو هەر یەکێک لە نعمە ئێستا سەیری چاو کە لێک لەحزە ئەم هەموو ڕسمە ئەبینی ئەم هەموو ڕەنگە ئەبینی یەک دانە تێکەڵ ناکەی لەگەڵ دانەی تر کورەوە خۆ ڕەحمەتێکی زۆر گەورە بەس ئینسان تێ نافکرێ ئەجا سەیری گوێک ئەم هەمووە سەوت و ئەنواع و ئەشکاڵ هەمووی ئەدۆزیتەوە جاری وا هەیە ڕوو لەو سەرە نەفرێک بانگ دەکا یەکسەر زانی کێیە سەوتەکەی ئاشنایە لای تۆ یەکسەر ئەی ناسیتەوە ئەمە چ نعمەتێک یان زمان ئە یعنی ئەم خوا عەزیمە ئەم زمانەی بە تۆ عەتا کرد ئەم هەموو قسەی پێ ئەەکەی کەسی وا هەیە دە دوانزە زمان نەزانێ هەر ئەم زمانەشە بە هەمویان قسە ئەکا سبحان الله کورە هەر ئەم زمانە ئەزانی چی شیرینی تامەکە سەد جۆر شیرینی بخۆ لە یەک لەحزە و کاتە ئەزانێ ئەویان چی ئەویان چی ئەویان چی باشە ئەویان نەستەلەیە ئەویان نازانم چیەوە هەمووی ئەدۆزێت یعنی تۆ ئێواران ئێستا ڕۆژووەوە نییە سێ سەر سفرە ئێ باش دوو جۆر خورما ئەخۆی سبحان الله تامەکانیان جیاوازە زمان ئەزان باشە ئەگەر کەسێ زۆر تەجروبەی هەبێ چاویشی نوقان بێ ئەڵێ ئەویان بەرحی بوو ئەویان نازانم چی بوو باشە زمانە چییە یا ئیلاهی؟ ئەم هەمووە ئەم گوێیە چی ئەم هەمووە ئەم چاوە چی ئەم هەمووە ئەناسێ باشە ئەفەرمێ دەی سیر کە ئینجا ومنحنا الحواس الفاضلە حاسەکانی پێداوی حاسەی بینینە بیستنە چێژە بۆنە کورەزان چ بۆنێکی زۆر ئەکا ئەم ئینسانە حەمووی لێک ئەکاتەوە ئەی هاوار چ نیعمەتێکە خوا پێی داوین ورزقنا النطق والتمييز کێشەکە هەرەوە نییە بتوانین قسە بکەین تەمیزی وشەکان ئەەکەین تەقطیعی ئەەکەین چۆن دەری ئەەکەی چۆن بەرامبەرەکە تێگەین ئەزان ئەگەر ئەگەر هیچ قسەمان نەبوونە چەند مانوو ئەبووین تا یەکتر تێبگەێنین ئەگەر بمویستایە باسی سیارەتان بۆ بکەم ئەوە بڕۆ سیارەیە بێنم پیشانێ بم هەتا دوایی ئەمە ئیشارەتێکی بۆ دۆزین لە بینی خۆمانە ئاوا ئەکەین ئەوەی تایەکەی ئەسوڕێ دوای شتێکی تریژی هەر ئاوایە جا وەرە ئەویش لەم بکەرەوە زۆر بە زەحمەتی دەی کەچی سبحان الله خوای گەورە ئەم هەموو مەقاتعی کەلیماتەیەتە دەرەوە حروفی یعنی ئەمە چ تەمیزێکە پێی داوی چ ڕەحمەتێکە پێ عەتا کردووی ئەفەرمێ. اللذین بهما استأهلنا أن يخاطبنا وسخر لنا ما في السماء والأرض من الكواكب والعناصر. خوای گەورە نطق و تەمیزی پێداوین، عەقڵی پێداوین و تەمیزیشی پێداوین، قسەی پێداوین و ئەشتوانین جیاکەینەوە. ئا بەم دوانە ئیتر بووینەتە ئەهلی ئەوەی کە بتوانین مخاتەبە بکرێین یا مخاتەبە بکەین و قسە بکەین. ئینجا لە پەنای ئەمانە هەرچی ئەم گەردوونە کە تۆ ئەیبینی لە پێناوی تۆیا دروستی کرد. ئەزان تۆی ئینسان چەند مقدەسی لە لای خوا چەند گەورەی ئەفەرمێ هەموو ئەو کەوکەبانەی لە ئاسمانن باشە هەموو ئەو عناصرانەی کە لە زەوی و ئاسمان هەمووی بۆ تۆی ئەی ئینسان بەڵام چۆن چۆن ولم يفضل علينا من خلقه شيئا غير ملائكته المقدس یەک شت نییە لەم سەر زەویە لە تۆ گەورەتر بێ ئللا ئەو مەلائیکان نەبێ نەک عمومی مەلائیکە نا مەلائیکەی مقدس جبرائیل و میکائیل و من لە علمی عقیدە ئەیخوێنین ئینسان لە مەلائیکەش گەورەترە بەڵام ئینسان لە ئەمبیای مەلائیکە گەورەتر نییە لە گەورەی مەلائیکە گەورەتر نییە پێغەمبەرانمان لە گەورەی مەلایکانیش گەورەتر. بۆیە ئەفەرموون ئایا جوبرائیل گەورەترە کە هەموو ئەم پەیامانەی هێناوەتە سەر زەوی یانە ئەمانەی پەیامەکەیان بۆ هاتوو ئەمانەی پەیامەکەیان بۆ هاتووە بۆ تەشبیه نەبێ ئەگەر مەلیکێک بە یەکێ لە غوڵامەکانی بڵێ بڵێ ئەم دیاریەم بۆ بەرە بۆ فڵانە کەس کاتێک کە ئەم کەسە ئەم دیارێ ئەبا بۆ ئەزان ئەو فڵان کەسە چەند گەورەیە لای مەلیک لای خودا جل جلاله چەند عەزیمە ئەو کەسە کە مەلائیکەیەکی گەورە وەکو جوبرائیل وەحی بۆ بێنێ بۆیە پێغەمبەران عەلەیهیم الصلوة والسلام لەوانیش گەورەتر یعنی خوای گەورە ئێمەی ئەوەنە تەفضیل کردووە بەس لە مەلائیکەی مقدس نەبێت لە هەموو شتێک گەورەتر ئەوانەش کێن الذين هم عمار السماوات فقط ئەوانەن کە باشە ئاسمانەکانیان ڕاگیر کردووە باشە تعمیری ئاسمانەکانیان کردووە بە عیبادات و بە پەرستن و بە ئەوامیری خوا فأین تقع نعم المنعمین من هذه النعم ئەی نیعمەتی خەڵکەکە لە کوێ کە خەڵک منەتێ بکا بەسەرتا نیعمەتەکانی خودا لە کوێ چەند بەرز و باڵا و بڵندن فمن قدر أنه يشكر محسنا إليه بمساعدته على باطل أو بمحاباته فيما لا يجوز فقد كفر نعمة أعظم المنعمين عليه بۆیە ئاگات لێ بێ. یەکەم جارێن باس چیمان کرد وتمان ئەو کەسەی کە پیاوەتی لەگەڵا کردی و چاکەی لەگەڵا کردی پیاوەتەکەی بدەرەوە بەڵام نەچی لەگەڵ باتیلا لەگەڵ یابی لە باتیلا دەستی بگرە ئەگەر لە باتیلا دەست نەگرت پێچەوانەی فەرمانی خوا جوڵاویتەتەوە کە أنعم المنعمين أفضل المنعمين بۆیە نەچی لە پێناوی ئەمەی ئەم کەسە چاکەیەکی لەگەڵا کردووی فەرمانی مونعیمی گەورە بۆ ئەم بشکێنی و هیچ کەسێک ناشکێ. بۆیە ئینسان ئەبێ زۆر ئاگای لێبێ وجحد إحسان أجل المحسنين إليه خۆ ئەگەر بچی هاوکاری کەسێک بکەی لەبەرەوەی چاکەی لەگەڵا کردووی لەسەر زوڵم و ستەم و ئەمانەی ئەوە ئیحسانی گەورەترین موحسین لەگەڵ تۆیا فەرامۆشت کردووە ئینجا ولم یشکر ولی الشکر حقا شکرت نەکردووە شکری خودات نەکردووە ولا حمد اهل الحمد اصلا وهو الله تعالی کە خوایە جل جلاله شکرەکەت نەکردووە ومن حال بین المحسن الیه وبین الباطل وأقامه على مر الحق فقد شکره حقا وأدی واجب حقه علیه مستوفا. ئەفەرمێ هەر کەسێک ئەگەر کەسێک چاکەی لەگەڵا کرد زانی کەسەکە لە هەڵایە دڵسۆزی.